وەکو تەجروبەی خۆمان نزیکەی هەشت بۆ دە سەعاتی پێ چێ تا ئەو بۆریە بەتاڵێ بێ، بەڵام ئێمە تیمەکانمان لێی ناوەستێ، بە شەویش بێ کار کردن بەردەوام ئەبێ لەم ئیشە تا تەواوی بکەین. ئەمە دیمەنی ئەو بۆرییەیە کە بەو شێوەیە شکاوە و ئاوەکەی بە فیڕۆ دەچێت و ژمارەی زۆر لە گەڕەکانی سلێمانی چاوەڕوانی ئاو بوون. لێرە کاک بەختیار بەڕێوەبەری ئاوی سلێمانی لێگە فەرمووی تێرە. بەخێر بێن، زۆر بەخێر بێن ئەحواڵی کاک بەختیار سەرچاو، زۆر لەشتان سوپاس. ساغ بێ. لە پێوەی بەیانیەوە بی. سەرقاڵی ئەمەن. ئەمە بەڵێ. چی ڕووییا لێرە چی بوو کاک بەختیار؟ ئەوە بوو هاوکات بوو لەگەڵ ئەوەی کە ئێمە بچین لە پڕۆژەی دوکانی دوو کار بە پەمپە نوێکان بکەین. تیمەکانمان کۆکردووانە بچین کار بە سێ پەمپە نوێکە بکەین و بۆی گرفتی کەماوی سلێمانی چارەسەر بکەین، بەڵام لە نوێی رێگا پێیان راگەیاندین کە ئەم بۆرییە دووچاری شکان بۆتەوە بۆی کارکردنی ئەو ئامێرەی کە لێرەیە بەڕاستی ئیتر چۆن هاتووەتە ئێرە ئەوە بەجێڵین بۆ لایەنی پەیوەندیدار کە بە چ مەبەستی هاتووە بۆ کارکردن لەم سنوورەیە بەڵام ئەوەیە گرفتی بۆ دروست کردین بەڕاستی تا چاکبوونەوەی ئەمە زۆر شوێنمان بێ ئاوە بێ. ئەو شوێنانە کوێ و کوێن بە دیاری کراوی کە ئاویان نابێ ماوەیە؟ سنووری قرگە کە ئەڵێن سنووری قرگە چەند گەڕەکێکی تیایە کە برایم ئەحمەدە، کازیوەکانە، کۆمپانیای نەوزادە، کانیبایە، سێتوانە و لەگەڵ ئەمانەشا بەشێک لە گەڕەکی کوردسات و بەشێکیش لە گەڕەکی ڕاپەڕین کە بەری فڕۆکەخانەن، ئەمانە تا ئەم بۆرییە چاکبێتەوە بەڕاستی ناتوانین ئایان پێ بگەیەنین. کاک بەختیار ئەمە بە تەنیا بۆ دەرەوەی شەستیە یاخود ئەوای کە دەرەوەی سلێمانی ئەمانە ئەوڵای دەرەوەی ئەوانەش تیایە؟ شەستین ئەمانەی دەرەوەی شەستی سلێمانی وەکو باسمان کرد بەڵێ لەگەڵ ئەوەشا هەر لە شارۆچکەی ئەڵڵاییەوە هەتا ئەگاتە چەمچەماڵ لەسەر ئەم هێڵەیە ئەوانیش دووچاری کەماویە بنەوانێ. ئەم حەفارەیە بووە کە کاری کردووە و شکانویەتی؟ بەڵێ ئەم حەفارەیە بووە کە کاری کردووە لەم سنوورەیا. چەنێک ئاویان نابێ ئەو گەڕەکانە کەی ئەمە چاک ئەبێتەوە؟ لە کامێرەکەی بەڕێزتانەوە دیارە کە بەردەوام ئاوی لێ ئەچێ بە مەرجێک پڕۆژەکەش کوژێنراوەتەوانێ ئەو قفڵانەشی بۆ بەتاڵکردنەوەی ئەم بۆرییەن کراونەتەوانێ وەکو تەجروبەی خۆمان نزیکەی هەشت بۆ دە سەعاتی پێ چێ تا ئەو بۆریە بەتاڵێ بێ بەڵام ئێمە تیمەکانمان لێی ناوەستێ بە شەویش بێ کار کردن بەردەوام ئەبێ لەم ئیشە تا تەواوی بکەن. لێرە ئەبینم خێمەیەکیشتان هەڵڵاوە چ بۆ چیە؟ ئەمە بۆ حاوانەوەی کارمەندەکانە بۆی بۆ نانخواردنیانە بۆ ئیشتعاکردنی نۆرە کردنیانە بۆ ئەوەیە بەڵێ. کاک بەختیار کۆتا پرسیارم ئەوە بێ ئیجراتان لەگەڵ ئەو کۆمپانیایە چیە بێ کەم کاری کردووە لەبەری خەڵک بەڕاستی بێ ئاوە. ئێمە ئەوەمان بەجێشتووە بۆ لایەنی پەیوەندیدار ئەمە یەک، دووەم هەچ ئیجرائاتێکیش لەگەڵ بکرێت لەلایەن بەڕێوەبەرایەتی ئێمەوە بەپێی یاساکانی پاراستنی تۆڕەکانی ئاوە پاش پشتڕاستکردنەوەی بەڵگەنامەکانی. یەک مژدەم پێ بڵێ بۆ هاوڵاتیانی ئەو گەڕەکانە چەند ڕۆژی تر ئاویان پێ ئەدرێ و پەمپەکانتان ئیش ئەکات لەوێ؟ وەک باسم کرد ئێمە چوین بۆ تێستکردنی ئەو پەمپانە کە کاریان پێ بکەین بەڵام تەرکیزی تەواومان خستووە سەر ئەم بۆرییە بۆوەی هەرچەند پەمپیش ئیش بکا لێرەوە ناتوانین ئاوا ناردە بکەین بە تەواوکردنی ئەم بۆرییە هاوکاتیش ئەبێ لەگەڵ کارپێکردنی ئەو سێ پەمپە کە ئەمە مژدێکە بێ بۆ ناو شاری سلێمانی بەڕاستی بۆ کورتێن بۆ زاڵبوون بەسەر ئەو کورتێنانەیە. دەستەکانت خۆش.